دووبارە. وەی وەی. کورە سلۆ چۆنن؟ سلۆ ئەوە چییە؟ ئێ سلۆ ئەوە چییە بوا قوتەم؟ سلۆ لە هەموو ئازیزان و خۆشەویستان بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تر لە channel ی ماباز کینگ. بۆ ئەم شەوەشم قەیناکە شتی سەقەتمان بۆ هاتوو خبوو. هاوڕێیان ئەمڕۆ هاتینەوە بە ڤیدیۆیەکی تر ئەویش جوابدانەوەی پرسیارە سەقەتەکان. ها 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 ئەزانم ئەزانم ئێستا پرسیارەکەن ئەوە چییە بەس بۆ خۆشتان وەڵام ئەدەنەوە دەڵێ ئەزانیت چونکە بە خۆت وات وت. هاوڕێیان خوایە ئەکە باشترین حەل ئەزانی چییە باشترین حەل؟ This is a باشترین حەل forever. لە ڤیدیۆیەک کە 6 مانگ لەمەوبەر لە ڤیدیۆیەکدا کە 6 مانگ لەمەوبەر پرسیارم کرد کە هەمووتان پرسیاری ئەلسەقەت بنووسن و من جوابتان بدەمەوە، ئەویش ئەمڕۆ هاتین وەڵامی بدەینەوە. ناڵێ ڤیدیۆی پێ نەما نازانین چی بکاتن یەکسەر دەچیتن. نا بە جدیمە زۆر شت هەیە کە من وەعدم پێ دابوون زۆر تاخیرم کرد عەیب. یانی دەزانی عەیبە چیە باش. بەڵێ ئێستا جوابی هەندێ پرسیار دەدەینەوە. ئەرێ نازانم من تەماشا ئەو لای دەکەم ها ئەو خۆی ئەو خۆی کامێرەکەی خۆی ئێستا من چاوم لەناو چاوتانە یاڵا مسابەقەی چاو. دۆڕای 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 ئەزانم لە دۆڕای بەس لە خۆمەوە دەرێم دڵی خۆم خۆش دەکەم. ئەزانم زیاتر لە 2000 comment هات ئەو پرسیارەتان ئەو پرسیارە زیاتر لە 2000 comment هات پرسیارتان کرد ئەویش هەندێکم هەڵبژارد جارێ ئا جارێ نییە جەوم لەو comment انە گیرا بوو ئا ئەوانە نیە ئەوانە نیە ئەو comment ە دووبارانە نییە جەوی گرتبووم بەداخەوە زۆر زۆر بەداخەوە. زۆر ئەدەزانم حەرەکەی بکەن وی با بچینە ناو ڤیدیۆکەوە جوابی پرسیارەکان بدەینەوە. ئەرێ چییە ئەوە چییە ئەوە چییە ئەوە چییە ئەوە نوێیە تەرە. یەکەم پرسیار دەرگەی ماڵی ئێوە لە کوێیە؟ لە حەوشەکەی خۆمانە لە کوێ؟ ئەتوانی غار دەی لاقم توانی غار بدەیت لاقم نەجوڵێ؟ بەڵێ زۆر زۆر ئاسایی دەتوانم ئەوە تەسەیری کە. کورە زۆر ڕووناک پشتەوە من ئێستا دەی ڕووناک بە لە قەبرت بم ڕووناک بە جەوی گرتیمە. okay هاتمە ئێرە بۆ زیاتر ڕووناک بێ من ئێستا بەبێ پێجوڵاندن یعنی ئەوها ئامۆستا ئەوها غار دەدەم بەشەوە چ بوو یاڵا. لایکی ڤیدیۆکە بکە. پرسیار، ژنەکەت مێیە؟ نازانم نازانم تاکید نیم. بڕۆ بۆ لای دایکت بڵێ زۆر عەیبە منتان بانگ نەکرد بۆ حەفلەکەی خۆت و باوکم. ئەو پرسیارەی wow okay با بڕۆین. دا دا ئەزانی عەیبە لە بۆ تو؟ زۆر یعنی ئێستا ئەتوو بابە زەواستان کرد ئەمتان بانگ نەکرد. مێردەکەیەوە وەزی بڕۆ بۆ لای دایکت بڵێ دایکە من چەند جار لە دایک بووم. okay دیسان با بڕۆین بە دایکمیان نەکردی با بڕۆین. من چەند جار دایک بوویمە؟ لە 20 جار. ئەخرە بەس 20 جار 20 جار. هەموو ساڵێ دەکرێتە سورەتەوە ڕۆژی لە دایک بوون پیرۆز دەکرێتەوە. یعنی 20 ساڵە 20 جار. جارێ سلۆ عەفو سڵاو تەماتە کیلۆی بە چەندە لە ئەستەنبۆڵ؟ بۆست تەماتە in ئەستەنبۆل. ئەستەنبۆل چۆن دەنووسرێت؟ ئادە ئێڵە باوزم ئەستەنبۆل. زانە بە چەندە؟ نا تەمەرە نا تەماتە. تەمەرە چییە؟ ئەم کورە غەڵەتم کردی tomato یە. هامەش tomato بە 5.28 لیرەیە. نازانم دوو ئایبی پێ ناکەم ئەو وەڵامەکەیە خۆتان دەمشاک. ئەها ئەها بینیتان ئەو جوابم دانەوە زۆر زۆر بیمە دە لایک کەن دەیڵە باش دابم جەم جورە. چاکی کرد؟ زەمادە ڕیشم جوانە نام تاشم. پرسیاری سەقە باشە بۆچی خەڵک تەماتە سوور دەکاتەوە خۆی تەماتە خۆی سوورە؟ تازە باس تەماتەمان کرد بۆچ تەماتە سوور دەکەنەوە؟ ئەخر نازانم دیارە ڕەنگەکەیان پێ کاڵە ینی کاڵە دەیانەوێت سوورتری کەن جوانتری کەن و تر ئەوەی هەر ئەوەندەیە. کاک مەبەست لە هاوینە باران ئەوارێ؟ نازانم تاک نیمە. لێرە جوابی دایتەوە دەرێ نابارێ نا ئەوارێ نا ئەبارێ جوانە جوان ئەوەم بەدڵە ئا جواب بدەنەوە زۆر زۆر مهمە ها reply دەکەن لە بۆ کەسی تر ها جوابی بدەنەوە بەڵێ جوابی بدەنەوە جوابدانەوە نانی بۆی ڕاستکەنەوە بەس ئەوە کام بەس ئەو دۆڵابەی پشتەوە چ ڕەنگێکە دۆڵای پشتەوە کوا دۆڵاب خەوتان دیتیە بۆ دۆڵاب کا لە پشتمە کەس ناڵێ دۆلا لە پشتە قەینا لێتان ناگرم قەیناکە ئەوە زۆر report شتم بۆ هاتووە ئیتر بۆیە کەنتۆرشت دەبینی لە پشتم وازانم قەتە report ەکەی بەخۆی زیاری سەقەت تۆ برای باستی یان باس برای تۆیە بەسە لێ پرسم بەسم لێ پرسم باشە تام پرسیارێک لێ بکەم ئەمن برای تۆمە یا ئەتو برای منی؟ من برای تر. ئێستا ئەمن برای تۆمە یا ئەتو کاممان؟ یا ژێرە دێ؟ ئەمن برای تۆم و ئەتو برای منی. بۆچ بسێلمینە بیسەلمێنە. چ بیسەلمێنە؟ ئەم لە داوی ما چ داوی؟ لە سڵاوەکەت ئەڵێی king و queen ەکان ئایا ئەم queen ە مەبەستت چییە؟ تێبینی یەکەم من نەرم نیم تێبینی دووەم تێبینی یەکەم okay بەجدی با جوابی ئەوە بدەمەوە بژی king و queen ەکان لە چاتیە نای کەناڵەکەمە بەس king ە دەمێت بڵێم بژی king ەکان چونکە king ەکان یعنی ئەوانەی کە subscribe یان کردن بە king شوبهاندم دواتر کچەکان comment یان کرد کە گوتیان ئێمە کوا king ین ئێمە queen ین نابی ئەوانیش king بن ئەمیش گوتم queen ەکانیش ئەز دایکمە بژی king و queen ەکە queen کەس نییە queen کەس نییە queen هەمووتان هەمووتان queen ن wow زۆر مونەرم wow وەش ئەی ئەو کەنتۆرە چییە لە دواوەت بۆ لە ئەرێ کوا کەنتۆر کاکە کوا کەنتۆر ئەم تا من شێتەکەن بەستی من ناکەنتی هیچ کەنتۆرێ نابینم کاکە کاکە تەوا بەسە من شێت مەکەم برا. دڵی منی مەبەست گیان دڵم نایە قسەی سەقەت بڵێم بەس من دەمێکە king م ئۆوەش. لەبەر دڵ هاتن نییە ئەوە تەعلیقە یش لە من. Why you roasting me why من roast کرام تازە خلاص بەس من دەمێکە king م من لە پێش تۆ king بوویمە پرسیار سەقەت لێ ناکەم ئۆ دایکت چی تۆیە دایکم دایکم ژنی باوکم. لەناو ماڵ لە کوێ نیشتەجێی؟ لە ژووری خۆم. دار لە چ مادەیەکە؟ دار لە مادە نییە لە بەشەرە، بەشەر ئەمەی دار، چونکە ئێمە لە دار دروست بین، ئێمە لە دار دروست بین، بەڵێ. پرسیاری سەقەت، بۆچی بۆچی بە بۆچی دەڵێن بۆچی؟ بۆچی بە بۆچی دەڵێن بۆچی؟ ئەو پرسیارە لە گوگل بنووسە یەکسەر ڕادەوەستێت. ستا بۆستا بۆچی بە بۆچی دەڵێن بۆچی؟ 2000 years later. Many months later. A few inches later. کورە منی ڕاگرت ئۆه کە شەیتانە منی ڕاگرت گوت لە گۆگل لێی دی ڕادەوەستی پرسیارش لە من کرد ساکە منیش گۆگلم منیش ڕاوەستام ئۆو پرسیاری سەقەت تا ئێستا زمان لە پاتری داوە نەخێر پیسە زۆر پیسە قەت زمان لە پاتری نانم خۆشە شکاندی کێمە بەس king ی خۆش دەی باڵایکی کە باڵایکی کە باڵایکی کە 96 لایکی بواتە wow ئێمسیت کرا یەکەشکە بۆ نووسیوە تۆ ناوت مەبەستە وەڵی جوان جوابی دا لە کێم بەس خۆشە باڵایکەوەش ماستا بۆ خۆمە کرد حەزت لە ئاوی وشکە یان تەڕ بە شەرتی جوابدانەوە تەبعا شتی تەڕ خۆشە تو یعنی گەر شت وشک بی چی تفادی دەکەی تەبعا تەڕ ژنی باوکت چی تۆیە ئۆ wow تازە پرسیارم کرد گوتیان دایکت چی تۆیە وتم ژنی باوکمە thug life م کرد ئێستا thug life یان پێ کردمەوە. No من تاوا واز دێنم خلاص ئەمە ژیان نییە ئەمە ژیان نییە هەم پێم ڕابێن ئەمە ژیان نییە کە ئەخەوی چی ئەکەی؟ نازانم یەکسەر مێشکم بۆ شتی خراپە ڕوا، نازانم بۆ یەکسەر وام عامە شتەکە یان بەس بەخۆم وام. پێم بڵێ. دەست خۆش. سەرەتا سلو دواتر یەک پرسیار چۆنی باشیت ئەگەر تۆ هاتی نەهاتی ئایا دێیت ئیتر سپاس وە سلو okay. ئەگەر من هاتبم نەهاتبم ئەوا نایەم بەس ئەگەر هاتم نەهاتبم ئەوا دێم چونکە پێشتر نەهاتم کە بهاتبام بۆیە نەهاتم بۆیە هاتنی من ئەگەر نەهاتم ئەوا دێم. خۆش کاک بەس بۆ channel لە یوتوب ناکەیتەوە؟ پرسیارێکی جوان، زۆر زۆر جوانە، زۆر زۆر مەنتیقیە و زۆر زۆر ڕێکە. بۆچی من channel لە یوتوب ناکەمەوە؟ سەرەتا من کاتێک دەستم بە یوتوب کرد دەمویست channel ێ بکەمەوە، بەڵام پەشیمامەوە، حەزم لێ بوو بەس پەشیمامەوە، چوم کەناڵێکم دروست کرد نەک channel. یعنی ئێستا من کەناڵی یوتوبم هەیە نەک channel. باشە ئیتر بزانن حەزم لە کەناڵەکە بوو بۆیە channel م نەکردەوە. کاک مەبەست چەند چاوت هەیە؟ نازانم نازانم چەند چاوم هەیە، نازانم نازانم ئەگۆ لۆ مژمێرن بۆم بژمێرن بزانم چەندم هەیە. شەڕت کردو بە ئاشتی؟ بەڵێ زۆر، ئەوەش نمونەکەیە باشترین شەڕ بە ئاشتی. لە بەحرێکە ئەلەند ئارام و هۆزان بی 12 نازانن مەلەوانی کەن کامیان ڕزگار دەکەی؟ هیچە چونکە خۆشم مەلەوانی نازانم. کاک مەبەست قژە ڕەشەکەت چ ڕەنگە؟ قژە ڕەشەکەم ئەو ڕەنگەیە، بۆخۆت هەڵبژێرە کامە ڕەنگە، ئەو ڕەنگەیە. سەلاجەکەتان لە کوێیە؟ ڕەنگی چۆنە؟ وەرە با تەماشای کەم بزانین ڕەنگی چۆنە. بەس نازانم کامان سەلاجە ئەڵێی ئەوە ئەڵێی یان ئەوەیان دوانمان هەیە نازانم کامیان بۆخۆت بزانە کەیف خۆت. پرسیاری سەقەت لە تەوالێتەکە بەچی خۆت پاک دەکەیتەوە تکایە وەڵام. بە شەربەت بەچی؟ تۆ king ەکانت خۆشدەوێ یان queen ەکان؟ لێرەدا بەدەر دەکەوێت کە من کامەم خۆش دەوێتن king م خۆش یان queen. ئێوە بڕیار دەدەن یەڵا ئەگەر comment ی وشەی queen زۆرتر بوو لە comment ئەوە ئەوان زیاتر، ئەگەر وشەی king یش زۆرتر بوو لە comment ئەوە ئەوان زیاتر، یان ئێوە بڕیار بدەن. بەس دەتەوێ active ی comment ت زۆر بی خۆڕی. بۆ جوێن دەدەی؟ هەمووتانم خۆش دێ، هەمووتان خێزانی منن، هەمووتان یعنی من بە ئێوە جوانم. یعنی ئێستا من با ڤیدیۆ دابنێم با شتێ بکەم کە ئێوە نێن comment ێ بنووسن یا ئێوە ڕای خۆتان نەڵێ ئێوە شتێک، من چیم؟ یعنی من هیچ نیم بەبێ ئێوە، من بە ئێوە جوانم. ئەو ماچێکش بۆ ئێوە. بژی king و queen ەکان هەزار جار. ئەزام خەست بوو ماستاوەکە بەس لێم مەگرن ئیتر ئەوها بێ active یە. پرسیارێکی سەقەت، حەز لە کەناڵ یان channel؟ پێم وتن حەزم لە channel. بوو بەڵام کەناڵم دروست کرد، ئێستا حەزم لە کەناڵە، من کەناڵم هەیە. کاک مەبەست تەمەنت چەند سانتیمە؟ نازانم مێشکم وەشتی خراپە چیە. تەمەنم چەند سانتیم؟ خوار 20. نا خوار 20 تازە بوومە 20. پرسیاری سەقەت، بڕۆ لای دایک و باوکت بڵێ من منداڵی کامتانم؟ Oh my God. قورسترین پرسیار، قورسترین پرسیار کە لەناو ئەو ڤیدیۆیە هەبێت. بچمە لای دایک و باوکم هەردووکیان بڵێم من منداڵی کامتانم؟ برا زۆر ناخۆشە. Okay دەیکەین باش دەیکەین دەیکەین با بڕۆین. ئەم کوڕی توم یان کوڕی بابەی؟ ئی هەردووکمانی کوڕم. چیان؟ ئی هەردووکمان. زیاتر. ها؟ ئیبە. لۆی تو. لەبەرئەوەی من زیاتر هەڵم گرتی. نەماڵ دەستگی خۆم هەڵگرتی. ئەمن عەزابی ولادەم پێوە گرت دیتی. ئەمن بەخێوم کردی، ئەمن شیرم دایە، مەمکم دایێ. ئەمن حەفازەم لێ گۆڕی، ئەمن گەورەم کردی، ئەمن سەرم دەششتی. ئێ؟ ئێ ئێ. ئەدی بابەش سەری من شتێ لە حەمای بازارێ. قەینەوە تاک تاکە هیچ نییە شتانە. لە حەمای بازارێ من شتێ. پێش ئەوەی دایکت تۆی ببێت ناوت چی بوو و ناوی channel ەکەت چی بوو و چەند subscribe ت هەبوو؟ پێش ئەوەی دایک بووم ئەزان ناوم چی بوو؟ ها بەڕاستی بە جدی بە جدی پێتان دەڵێم بە ناوی کەن ناوی کەناڵ ئەوەش ناوم چی بوو؟ بەبێ سابەت و فشە ناوم تەمەن بوو. تەمەن یعنی بە تەما بوون ناوم لێنێ تەمەن. نازم کردیانە قورعە و شت ها بە خۆت هەڵبژێری تر کردمەوە بەس. و ناوی کەناڵەکەم چی دەبوو ئێستا؟ ناوی تەمەن king دەبوو. تەمەن king. Wow چەند subscribe دەبوو؟ نازم نازم ما عارف والله ما عارف هاي شنو شو هاي وشو تقول انت. تۆ دەزانی بفڕی؟ من نازانم بفڕم، من ئەو توانایەم نییە، ئەو هێزەم نییە، بەڵام هێزێکی ترم هەیە تانم خەڵک ون کەم، ونی کەم، بەڵێ ونی کەم. سەرێ وەرە وەرە سەحرەکە بکەی. یاڵا. توکو بودودا. توکو بودودا. ئەبراکە نابرا. توخ بدرا. ئاژی ئاژی هەست وەرە وەرە وەرە. وەڵای چیە کۆمێنتی نووسیە ئەو کەسە ئەو کەسی لە ڤیدیۆکەی ونمان کرد ئەو کەسێ نووسیەتی ئاژیر کینگ. حەز لە کام جۆری کۆلایە بێجگە لە ڕەش؟ خۆتان ئەزانن حەزم لە ڕەنگی ڕەشە زۆر لە ڤیدیۆکانم جلی ڕەشم لەبەر نازانم هەوێستا سوورە مهم قژم ڕەش بۆیە حەزم هەر لە کۆلای ڕەشە. کاکە کینگ تۆ شەوان ئەخەویت چاوت دائەخەیت یان لەبیرت ئەچێت؟ هەندێک جار لەبیرم ئەچێت و هەندێک جاریش دایەخەم پێ بە چاوەکەم ئەڵێم دەڵێم داتخەم دەڵێ ئا دامخە ئەگەر داشی نەخەم دەڵێ دایمەخە و تەواو دەرگای گەراجە دایمەخە کوا کوا تخوا بڵێ ئەو بەژدیتە یعنی ئەو بەژدیتە بە من دەڵێ بڵێ بەژدیتە قەت ناڵێم بەژدیتە ها جارێکی بەم نەڵی بڵێ بەژدیتە هەر بەژدی ئەو پرسیارەت کرد و جارێکە پرسیارە بکەی بەژدی جواب نادەمەوە کەیف خۆتە. پرسیاری قۆڕ لای منە تۆ ڕاستە لە هەولێری ئەی لە کوێی هەولێری عەژی بەعولئان من عاتم بۆ ئەولێر تۆم نەبینی تا بێم بۆ لات ئیتر بەم شێوەیە وە لای خۆشم نەمزانی چیم وت پۆست تۆ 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 کوری باوکتتی یان کوری داکتی پرتە پرتە چییە پشمینما لەگەڵی ئۆکەی تۆ حازر لە چ تامێکی ئاوە ئاوتامی هەیە ئێستا سەڕی ئەوەیە یەت بڵێم سەرکەوتبی زۆر عازە زۆر شازە بژڵێت ئەزانم زۆر قۆڕ نییە بەس قسە قۆڕەکانم بێ نەماوە هێب بڕۆم لەناو سەلاجەکەما گوڵە بەڕۆژە دەرئەهێنم یانی قسەکانی من گوڵە بەڕژە گوڵە بەڕژەیە بۆیە قۆڕە بەزدی ئارەقەم کرد ئارەقە ینی ئارەقەم کرد یانی نازانم ئەو پرسیارە چی ئەو چی بوو جا پرسیار لە خوارە چی نووسیوە من ساریام کچە مەریخیم ئۆ بەڵێ منیش مەریخیم بەڵێ بەس مەریخی کاتێ دەگەن کێ مەریخێ با کۆمێنت بنووسێ. ئەم channel ە بە 50 وەرەقە ئەفرۆشی؟ بەجدی ئەو پرسیارە سەقەت نازم سەقەت یان نا کۆتا پرسیاریشە نەخێر هەرگیز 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 ناکەم هیچ کەناڵی خۆم نافرۆشم بینەرەکانی خۆم نافرۆشم کەناڵی دووەمم هەیە ئێستا تێک چووە بەداخەوە بەداخەوە تێک چوو ینی من هیچ شانسێکم نییە هیچ ڤیدیۆکانی دیکەش هەمووی قفل بوو نەک private یعنی هەموو یوتوب قفلی کرد هەوڵ دەدەم بهێنمەوە و ناتوانم نازانم هەمووی تێک چووە ڕسم لەسەر channel ەکە داناندرێ و لەوانەیە channel ەکە داخەم هەر دایخەم چونکە نازانم بۆی لێهات شانسم نییە لە هیچ بەس کەناڵێکی ترم داناوەتەوە لینکەی description ە لەوێ ئاگاتان لێم بیتن سوتفە سوتفەیە ئەو کەناڵە سوتا شتێک ئەمن لێوێ بەردەوام دەبم کەناڵ دووەم هەبوو خۆم زیاتر لە 15 subscribe ی هەبوو نزیکی 20 هەزار بوو هیوادارم ئەو کەناڵە subscribe بکەنەوە بزانم ئەگاتەوە ئەو ڕێژەیە نازانم تاکید نیمە تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر و تا لایکی ڤیدیۆکە بکە لایک لایکی ڤیدیۆکە هیوادارم بگاتە سەر و 3000 لایک تاکو ڤیدیۆ زیاتر بکەین و شاڵە لە مانگە ڤیدیۆکی زۆر زۆرمان دەبێت بەس دوای ئەو زمانجی پێنج امتحانات دەست پێ دەکات ئەو کات. I've been fucking hoes and popping pills, man, I feel it's like a rock star. I've been fucking hoes and popping pills, man, I feel it's like a rock star. All my brothers got that gas and they always be.